سڵاو هاوڕێیان، هیوادارم کە باش بن. بەخێر بێنەوە بۆ ڤیدیۆیەکی کە دەربارەی وێب تۆک. ئەم جارەیان باس لەوەکەین کە چۆن وێب تۆک دروست بکەیت و ئەو هەنگاوان و ئەو مەرجانە چین کە پێویستە تۆ هەنگاو بە هەنگاو جێبەجێی بکەن بۆ ئەوەی account ێکی وێب تۆک دروست کەن. یەکەم شت ئەوەیە لینکێکم لە description ی ئەم ڤیدیۆیە داناوە، ئەتوانی کلکی لەسەر بکەی. دوای ئەوەی کە کلکت کرد لەسەر ئەو لینکێک کە لە description ەکە هەیە، من هەنگاوەکان دانە بە دانە بۆتانی دروست دەکەم. ئێوەش ئەتوانن بە هەمان ئەو ڕێگایانەی کە من کردوومە هەنگاوەکان جێبەجێکەن بۆ ئەوەی وێب تۆک دروستکەن بەو هەلومەرجانەی کەوا خۆی پێویستێتی. ئێستا دەچینە سەرەوەی دوایەوە کە کلکمان کرد چی ڕۆیە. یەکەم هەنگاو ئەمەیانە کە ئێستا دیارە sign up ە، ناوی خۆت داخلەکەی، دواتر ناوی باوکێ لە last name ە، دواتر ئیمێڵ و password ەکە. password ەکە پێویستە لە 8 ژماری نهێنی بێ و پێویستەکە ژماری پیتی بچووک و پیتی گەورەی تێدا بێت، هەروەها ژماری تێدا بێت، هەروەها یەکێک لەو symbol انەی تێدا بێت. ئەگەر لەوانەی تیا نەبێت خۆی بە خەتێکی سوور پێتەڵێ. ئێستا پیشان تەیەم ئەگەر هەموو کردارەکان بە تەواوەتی جێبەجێ بکەیت لە password ا هەمووی سەوز ئەکات. وەکو ئەمەی دەیبینن هەمووی سەوزە. ئەچینە سەر sign up ی دووهەم. لە sign up ی دووەما چیە؟ Birthday. باشە لە birthday ە ڕۆژ و مانگ و ساڵ وەکو هەر account ێکی کە دایانی بە تەواوەتی، دوای continue ەکەی. لەم هەنگاوەیشیانە چێکیت female یاخود male دیاریەکەی، واتە ڕەگەزی خۆت ئایا تۆ نێری یان مێ، ئەوەیان دیاریەکەی. دوایەوە continue ەکەی. هەنگاوی دوایەوەیان location ە. Location ەکەش چیە؟ عێراق دانیت. کە location ت کرد ئەم هەنگاوەیان پیشانەیە. لێرەدا کۆدێکی شەش ڕەقەمەیی بۆ جیمێڵەکەت دەڕوا، کەواتە پێویستەکە تۆ ئەو کۆدە داخل بکەی، ئەگینا ئەو کۆدە داخل نەکەی ناتوانیت کەوا وێب تۆک دروست کەی، وا ناتوانیت دوو account بە هەمان جیمێڵ داخل کەیت. دوای ئەوەی کەوا کۆدەکانت داخل کرد ئەم هەنگاوەیە پێتەڵێ کە تۆ وێب تۆکت دروست کردو ئەو شتانە چین کە پێویستە بیکەی لێرەیە. لێرەدا وێب تۆک هەروەکو account ەکانی تر یاخۆ social media کانی تر پێویستە پرۆفایلەکەی خۆت complete کەی، واتە ببێ بە 100%. پێویستە تۆ بیکەی ئەوەیە ڕسمێکی خۆت دانێی، experience، باشە your education، ئێستا دانە بە دانە باس دەکەین. یەکەم هەنگاو ئەوەیە ڕسمێک دەخەیتە سەر پرۆفایلەکەت، هەر ڕسمێک کە خۆت حەزت لێیە دایەنیت و save ێکی. دووەم هەنگاو، هەنگاوی دووەم ئەوەیە لۆک add your experience، واتە ئەزموونی ئەو کارانەی کەوا تۆ کردوتە. لە company name ناوی ئەو شوێنەی کە پێشتر ئیشی لێ کردووە، title job ەکە واتە چ جۆرە ئیشێکە کردووە، بۆ نمونە teacher بێ هەر شتێک بێت. دوایە location، دوایەوە کاتەکەی دیاری ئەکەیت لە کەیەوە بۆ کەی تۆ ئیشو کردووە، دوایەوە save ەکەیت بەم شێوەیە. ئەمە نمونەیەکە، توانی سوود لەو نمونەیە وەرگریت. پاشان education دانیت، واتە شەهادەکەیت، بۆ نمونە ناوی degree ەکەت، هەروەها ئەو بەشێکەوە لێت خوێندووە پێشووتر لە چ زانکۆیەک، location ەکە و کاتەکەی دیانیت. دوایەوە about me، واتە short bio یەک دەربارەی خۆت ئەنووسی. بۆ نمونە من نووسیمە هەڵە و دواتر ئەتوانم check ی کەم، بەڵام تۆ مەرجە ئەوەش بکەیت. دوایەوە دەکەس follow ەکەیت کە کرد پێت ئەڵێت تەواو پرۆفایلەکەی تۆ 100%ە. دوای ئەوەی کە پرۆفایلەکەت complete کرد، ئەمە پرۆفایلەکەی تۆیە. چیەکەیت؟ کلک لە لای ڕاست دەکەیت. باشە دوای ئەبینی کە 33% پرۆفایلەکەی تۆ complete بووە. خۆی لە وێب تۆکە سێ هەنگاو هەیە. یەکەم هەنگاویان complete ە، دووەم هەنگاویان enrollment ە. ئێستا پیشانتانەیەم کە ئەبێت دووەم هەنگاو چێکی بۆ ئەوەی لە وێب تۆک ببی بە affiliate و بتوانیت پارە قازانج بکەی لە وێب تۆکە. ئێستا کلک لەسەر reward ەکەین. دوای ئەوەی کە کلکمان لەسەری کرد دێنە بەشی ئێرە، وەکو دەیبین لێرە سێ هەنگاوە، یەک هەنگاومان جێبەجێ کردووە. ئێستا چیەکەین کە complete profile بودی، ئێستا دێنە سەر enrollment. باشە لێرە چیەکەیت؟ کلک لەسەر ئەم enrollment ەکەین کە ئەویش بەشێکی free یە. دوایەوە ئەمە. Agreement ە واتە WebTalk پێت ئەڵێ پێویستە ئەوانە بخوێنیتەوە تۆش قایلە بیت بە بەو هەلومەرجانەی کەوا بۆ تۆی داناوە. دوایەوە agreement ەکەی لێرە، دوای ئەوەی کە agreement ی کردووە چیەکەی لێرە؟ ناوی سیانی خۆت وەک چۆن لەسەر password دانراوە تۆ دایەنیت. بۆ نمونە نووسین لیا لیا ئەمین عەلی. دوایەوە کە sign up ئەکەی WebTalk یەکسەر پێت ئەڵێ کە تۆ تەواو بووی بە membership ی ئەوان ئیتر ئەتوانیت لەوێ قازانج بکەی یان هەر شتێک. ئێستا با sign up بکەین. کە sign up کرد بەم شێوەیە پیشانەیە. با بگەڕێینەوە ئێستا وەکو دەیبینن ئەوە لێرەش ئەتوانیت بە ئیمێڵ بۆ هاوڕێکانتی بنێری، واتە invite ی هاوڕێکانت بکەیت، ئیمێڵەکەی لێرە داخلەکەیت و continue ەکەی بۆ ئەنێریت. ئێستا با بگەڕێینەوە بۆ WebTalk. وەکو دەیبینین ڕێک notification ێکی سەوزیەت پێت ئەڵێت پیرۆزەتر تۆ لەمەو دوا ئەتوانی قازانج بکەی لە WebTalk ە. جا هاوڕێیان هیوادارم کەوا ئێوەش ئەم هەنگاوانە بکەن وەک دەبین لێرە کە دوایەوە enrollment ەکەمان کرد بەشی دوو هەنگاومان کردەوە. هەنگاوی سێیەم چییە؟ ئەویش link link ەکەی بە payment ەکەوە. بۆ؟ چونکە ئەگەر تۆ ئەگەر بتەوێت پارەکە ڕابکێشی لە داهاتووە پێویستە لینکی بکەیت بە یەکێک لەم account انەی کەوا لێرە پیشانێدا. بۆ نمونە Stripe مان هەیە، Payoneer مان هەیە. تۆ گەر بانک account ت هەبێت توانی لینکی پێوە بکەی. ئەنجا دوایەوە چۆن ئەتوانم کەی ئەتوانی پارەکە وەرگری؟ ئەوەی شەوەیە دوای ئەوەی 100 دۆلارت کۆ کردەوە ڕێک ئەتوانی لینکی بکەی بە Payoneer ەکەتەوە و ئەو پارەیە وەرگریت. کەواتە ئەم هەنگاوانە گرنگن بۆ ئەوەی لە WebTalk ا دروستی کەی. یەکەم compliment، دووەم enrollment، دوایەوە ئەگەر بانک account هەبێت توانیت هەنگاوی ئەخیریش بکەی وەکو وتمان ئەویش لینکی ئەکەیت بە بانک account ێکەوە. ئەمەش ئەو هەنگاوانە بوو کە ڕوونم کردەوە لە درێژایی ئەم ڤیدیۆیەدا. جا ئێوەش ئەتوانن account ی WebTalk دروست بکەن و بیرتان نەچێت لینکەکەی لە description ی ئەم ڤیدیۆیە و خواتان لەگەڵ هەتاوەکو ڤیدیۆیەکی کە.